سڵاوتان لێبێت. بەرنامەی ئەمجارەی دەرووندروستی تایبەتە بە ڕەزامەندی تاک لە ژیانی، بە تایبەتی ئەو هۆکارانەی کە کاریگەریان ئەبێ لەسەر ئاستی ناڕازیبوونمان لە ژیان. بینەرمان بن. ڕەزامەندبوونی تاک لە ژیان بابەتێکی تەواو تاکەکەسییە، واتە هەریەکەمان ئاستی ڕەزامەندبوونمان بۆ ژیان بەپێی پێوەرەکانمان ئەگۆڕێت کە دامانناوە، بەتایبەتی ئەو شتە نموونەییانەی کە دامانناوە لە ژیانمانا دەستنیشانی ئەوە ئەکا کە ئێمە تا چەند ڕەزامەندین و تا چەند گەیشتووین بەو بابەتانەی کە دامانناوە لە ژیانمانا و بەپێی توێژینەوەکانیش پەیوەندییەکی زۆر پتەو هەیە لە نێوان ئاستی ناڕازیبوون لە ژیان و بوونی نەخۆشیە جەستەی و دەروونیەکان کە تاک ڕووبەڕووی ئەبێتەوە. کۆمەڵێک هۆکار هەن کە کاریگەرییان هەیە لەسەر ئاستی ڕەزامەندبوونی تاک لە ژیان، یەکێک لەو هۆکارانە کەس جۆری کەسێتی تاکە، بە تایبەتی ئەو کەسێتیانەی کە زۆر کراوەن و کۆمەڵایەتین ئاستی ڕەزامەندبوونیان لە ژیان زیاترە لە چاو ئەو کەسانەی کە گۆشەگیرن. دووهەم هۆکار تێڕوانینی تاک بۆ ژیان، زۆر کەس هیوابەخش و گەشبینانە تەماشای ژیان ئەکا کە ئەمەش بە هەمان شێوە ئاستی ڕەزامەندیان زۆرترە لە چاو ئەو کەسانەی کە ڕەشبینن. سێهەم هۆکار ئەو کەسانەی کە ئەزموونی تاڵی ژیانیان هەبووبێت، ئەمانە کەمتر ئاستی ڕەزامەندیان هەیە بۆ ژیان، چونکە بەردەوام لە ترس و دڵەڕاوکێیا ئەبن. وە یەکێک لەو خاڵانەی تر کە زۆر گرنگە تەمەنی تاکە، بە تایبەتی لە تەمەنی منداڵی و پێگەیشتوویی و پیرییا ئەبینین کەسەکان ئاستی ڕەزامەندیان زۆر زیاترە لە چاو هەرزەکار و گەنجەکان و هەروەها کاریگەرییەکانی دیکەی کە بەها کۆمەڵایەتییەکان دایئەنێ، بۆ نموونە لە کۆمەڵگایەکا کۆمەڵێک شت گرنگە، کۆمەڵێک بەها گرنگی پێ ئەدرێ، بۆ نموونە تێکەڵاوبوونی کۆمەڵایەتی، بەیەکەوەبوون، ئەم بەهایانە و لەبەرچاوگرتنی ئەم بەهایانە یارمەتی کەسەکە ئەیا کە ئاستی ڕەزامەندبوونی زیاتر بێت. پێوانەی ئاستی ڕەزامەندبوون لە ژیان لە ڕێگەی پێوەری SWLS و وەڵامدانەوەی ئەم پرسیارانەوە دەتوانین دەستنیشانی ئاستی ڕەزامەندی بوونمان لە ژیان بکەین. یەکەم، لە زۆر لایەنەوە ژیانم نزیکە لەو ژیانە نموونەیەی کە ئەمویست. دووەم، بارودۆخی ژیانم زۆر باشە. سێهەم، ڕەزامەندم لە ژیانم. چوارەم، بە نزیکەیی ئەو شتە گرنگانەم بەدەست هێناوە کە خوازیاری بووم. پێنجەم، ئەگەر جارێکی دیکەش ژیان بکەم، هیچ شتێک لە ژیانم ناگۆڕم. پێویستەکا کەسێکی پۆزەتڤ بێ بچێتە هەر شوێنێکەوە تاقەی پۆزەتڤ دابەشکا بەسەر دەوروبەرەکەیا هەرچی کێشە و مەشاکلێکە هەبێ لە ماڵەوە پێویستەکا بەجێی بێڵی هیچ کەسێ لەسەری نیە دانیشێ موشکیلەی تۆ قبوڵ کا ئەتوانێ گوێو لێ بگرێ ئەتوانێ یارمەتیو با بەڵام پێویستەکا پۆزەتڤ بی و پێویستەکا زۆر زۆر بە بەشی خۆت ڕازی بی چەند جوانی چیتە و هەچ شتێکیشت بوێ لەم دنیای پێویستەکا زۆر زۆر هەوڵی بۆ بەی پێویست ناکا چاو لە کەس بکەی پێویستەکا بە قەدەری خۆت ڕازی بیت. ڕازی بوون لەسەر شتەکانی ژیانمان یەکەم شت لای من تەندروستیە زۆر گرنگی ئێم بە تەندروستی کەواتە ژیانم باش بێت و دوو پەروەردەکردنی کوڕەکەم زۆر تایبەتە لای من هەموو کات هەوڵی تەواوم ماوە کە ژیانێکی پێویستی بۆ دابین بکەم و تەندروستی باش بێت و لە ڕووی پەروەردەکردنەوە زۆر گرنگی پێ ئەیەم و باری داراییش بۆ من زۆر گرنگ نییە. ئەو کەسانەی ناڕازین لە ژیان ئەو کەسانەن کە هەست بە هەست بەوە ناکەن یانی هەستەکەن نەقسیان هەیە لە ژیانا هەستەکەن هەموو عالەم شتێکیان هەیە بەس دایمە ئەو شتێکی نوقسانە هەرچی هەبێ لەم دنیایە پارە، موڵک، سامان، سەروەت یانی پۆستی ئیداری چی هەبێ وا هەستەکا هەر کەمە هەر هێشتا ماوێتی بگا. بۆ ڕازی بوون لە ژیان پێش هەموو شتێک خێزان خێزان گرنگە و خێزان واو لێکا کە ڕازی بی بەو ژیانەی کە هەتە و دوای ئەوە کار و پیشەکە و بەڵام مادی و باری ئابووری و ئەم شتانە کاریگەر نییە لەسەر ئەوەی کە تۆ ناڕازی بی لەسەر ئەو ژیانەی کە هەتە. بۆ نمونە من خوا چارەنووسی من ئاوایە کە ئێستا من تیایم یەکێک لە من باشترە و یەکێک لە من خراپترە، بەڵام من نابێت چاو لەوە بکەم کە بە بەشەکەی خۆم ناڕازی بووم و بڵێم ڕازی نیم بەو بەشە لەبەرئەوەی یەکێک لە من باشتر هەیە. بەس سەیری خواری خۆشم بکەم. ئەمە پێش هەموو شتێک خێزان و دوای ئەوە کۆمەڵایەتی کار یعنی کۆمەڵگاش دەور ئەبینێت تۆ لایەنی کۆمەڵایەتی و چۆن چۆنیە و تعاملکردن لەگەڵ دەوروبەرت چۆن چۆنیە و تێڕوانینت بۆ شتەکانی دەوروبەرت positive بێت نەک negative بێت ئەمە شتێکە کە واو لێکا بە هەموو شتێک ڕازی ببیت. ڕازی بوون لە ژیان یانی لە باری کۆمەڵایەتی لە ئیشەکە و مورتاح بیت یا لە خێزانەکەتا مورتاح بیت ئەم شتانە ئەگرێتەوە هەنێک کەسیش ناڕازی ئەبێ لە ژیانە لەواچێ لە یەکێ لەم بەشانی ژیانی لەوانەیە مشکیلەیەکی هەبێ یا نەقسێکی هەبێ بۆیە ناڕازی ئەبێ. ئەم یانی لاچێ لە ئیشەکەی مرتاح نەبێ خێزانەکەی لە ماڵەوە هاوکاری نەکەن ئەم شتانەیە بۆیە ناڕازیە بێ. پەیوەندی بە مناڵی کەسەکەوە هەیە تۆ لە چ فامیلیەکا گەورە بووی ئەم خێزانەی تۆ چۆن تۆیان پەروەردە کردووە یا تۆ چۆن خۆتت پەروەردە کردووە بۆ نمونە من زۆر کات لە فلمەوە فێری شت بووم فێری ئەتەکێتی قسەکردن بووم فێری ئەوە بووم کە هەموو کەسێ ژیانێکی خۆی هەیە و پێویستەکا پێی ڕازی بێ. هەر لە مناڵیمەوە خۆم تەتەورم بە خۆم ماوە و دایمە یارمەتی دەوروبەرەکەشم وەرگرتووە. دایمە سەیری کەسێکم کردووە لە خۆم باشتر بێ، لە خۆم بە ئەتەکێتتر بێ، بۆی لەوە فێر بم، لە خۆم positive تر بێ. هەنێ کەس کە ناڕازیە لە ژیانی خۆی خودی خۆی وا لە خۆی ئەکا کە ناڕازی بێت. هیچ شتێک نییە لەم ژیانە بڵێی ناڕازیم لێی. خۆ وا لە خۆ ئەکەی ئەتوانی وا لە خۆ بکەی کە زۆر زۆر positive یانە بیر بکەیتەوە و ڕازی بی بۆ بەو شتەی کە هەتە. چاولێکەری واو لێ ئەکا کە تۆ ناڕازی بیت. من زۆر زۆر ڕازیم حەزەکەم زۆریش بژیم لەبەری مناڵێکم هەیە و مناڵەکەشم وتوە حەزەکەم یانی هەموو شتێک بکەم بۆ بکەم لەم دنیایە تاوەکو نەوبینم یانی ها هەموو شتێکە هەیە حەز ناکەم هیچم لێبێ. و دایمەش دوعا ئەکەم ئەڵێم خوایە گیان لەشم ساغ بێ بمهێڵیتەوە بۆ ئەم کچە جوانە هەموو شتێکی هەبێ لەم دنیایە. ڕەزامەندبوونی تاک لە ژیانی زۆر جار لێکدانەوەی جیاوازی بۆ ئەکرێت بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز جیهاد عومەر ڕیشاویمان کردووە کە بەڕێزیان توێژەرەوەی کۆمەڵایەتین و لە دادگایە کار ئەکەن و بەرکەوتنی زۆریان هەیە لەگەڵ ئەو کەسانەی کە ناڕازی بوونیان هەیە لە ژیانیانە. بەخێر بێیت. زۆر سوپاس، سڵاوتان لێ. پرسیارەکەمان بۆ دەست پێ ئەکا، لە زانستی کۆمەڵناسیە چ لێکدانەوەیەک هەیە بۆ ناڕازی بوون یان ڕازی بوون لە ژیان؟ بەڵێ. سەرەتا بەو پێی زانستی کۆمەڵناسی زانستێکە لە دیاردە کۆمەڵیاتەکان ئەکۆڵێتەوە لە هەر کۆمەڵگەیەکا. ڕەزامەند بوونی تاک لەگەڵ ئەوەی بەشێکی دەروونی تیایەوە ڕەنگە بگرە هەرە بەشە زۆرەکەی حاڵەتێکی دەروونی بێ، بەڵام لەو ڕووەی کە تاک مامەڵە لەگەڵ ژیان و کۆمەڵگا ئەکا، زانستی کۆمەڵناسیش قسەی لەسەری هەیە. لە زانستی کۆمەڵناسیا ئێمە زانایەکمان هەیە بە ناوی ڕوت ڤین هۆڤن. زانای کۆمەڵناسی ڕوت ڤین هۆڤن پێناسەی ئاستی ڕەزامەندی، life satisfaction، ژیان، ڕەزامەندی لەسەر ژیان بەم جۆرە کردووە کە ڕەزامەندی لەسەر ژیان ئەو با بڵێین ئەو ڕێژەیەیە، ئەو دەرەجەیەیە کە ئەدرێ بە کەسێک تا چەند ڕەزامەندە لەسەر چۆنیەتی بەڕێوەبردنی ژیانی بە شێوەیەکی گشتی. ئەمە لەسەر ئاستی پێناسەکردن. لە ڕووی پێناسەکردنەوە ئێمە تیۆرمان بۆ دروست ئەبێت. لە زانستی کۆمەڵناسیە تیۆر زۆرن سەبارەت بەم بابەتە، بەڵام ئێمە ناتوانین ئاماژە بە هەمووی بین، ئاماژە بە دوو تیۆرین. تیۆرێکمان هەیە پێی ئەڵێن تیۆری چکە نەکراوە بە کوردی هەندێکی بە ئینگلیزی ئەڵێم و دوایی خۆمان ئاماژەیەکەین بە کوردی پێڵن up down theory واتە لە بەرزیەوە بۆ نزمی باشە تیۆری up down theory بۆ مەسلەی ڕازا ڕەزامەندی لەسەر ژیان باس لە چییەکە باس لەوەکە کە کەسەکان بە شێوەیەکی گشتی لە سەرەوە ڕەزامەندییان نییە بۆ شێوەی ژیانی خۆیان، بەڵام کە یەتە سەر تایبەتمەندییەکی ژیانیان بۆ خوارەوە لە یەک تایبەتمەندییا ڕەزامەندە. مەسەلەن بۆ نموونە کابرا بە شێوەیەکی گشتی ڕەزامەند نییە لەسەر کۆی ژیانی خۆی، بەڵام لە لە ئیش و کاری تایبەتی خۆیان ڕەزامەندە لەو ئیشە. کەواتە بە پێی ئەم تیۆرییە ئێمە یەک لایەنی ژیانمان ئەبێ ڕەزامەندیمان تیا هەبێت. تیا وەرگرین. تیۆرەکەی تر کە باس لە down up theory ەکە ئەڵێ لە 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 تاکە تاکی بەڵێ لە تاکە تاکی لە باڵان لەسەر ئیشەکەی ڕەزامەند نییە لەسەر زەواجەکەی ڕەزامەند نییە بەڵام لە کۆی ژیانی خۆی بۆ نمونە کاتێک کە ئەبینێ کوردە و لە کوردستان نیشتەجێیە بەم شێوە گشتیە ڕەزامەندە بەڵام ئەوی تر نەخێر کە سەیرەکات بەڵێ کوردە و لە کوردستان ئەژی بەڵام ڕازی نیە لەو کاری کە هەیەتی ڕازی نیە لەو داهاتە کەمەی کە بەدەستیەکە لەبەرەوە ئەم دوو جۆر تیۆرەمان هەیە. بە تێڕوانینی بەڕێزتان کام یەکیان لەناو کۆمەڵگای کوردەواری یانی خەڵک ئەیڵێت ڕازی بوونیان گشتیەکەیە یان تاکیەکەیە؟ بەڵێ جا با بچینە سەر سەر چونکە ئێمە با بڵێین کە باسی کورد دەکەین باسی ئاینی ئیسلامی تیاکەین وایە مسوڵمانی زۆر بەمە. تاوان تۆ کاتێک باسی کۆمەڵگایەکەکەی توێژینەوە سەر کۆمەڵگایەکەی شێوە گشتیەکەی وەرەگری. لە ئەڵمانیا توێژینەوەیەکی کۆمەڵناسی کراوە لەسەر ڕێژەی ڕەزامەندبوونی خەڵکی باشە. لەو توێژینەوەیە تەوان نەتائیجی زۆر دەرکەوتەوە نەتیجەی کە ئێمە ئیشمان پێیەتی ئەڵێ ئەوانی کە با بڵێن مسلمانن ئاستی ڕەزامەند بوونیان لە ژیانا زیاتر بۆ لەوانەی تر بە دوای ئەوانە کریستیان، مەسیحی، بە دوای ئەوانە یەت. جا ئێستا من یەمەوە سەر ئەم بابەتەی کە ئەو پرسیارەی کە کە کردت. ئەگەر تێبینی بکەی کۆمەڵگای ئێمە کوردی کە کۆمەڵگایەکی مسوڵمانە بە شێوەیەکی گشتی ڕەزامەندین لە شێوەی ژیانی لەبەرەوەی ئەو با بڵێین ئەو باوەڕبوونەی بە خوا کە هەمانە، و ئەو با بڵێین بیروباوەڕە ئایینی کە هەمانە وامان لێ ئەکا مانایەکی یاوە بە ژیان. وامان لێ ئەکا کە ئێمە نەترسین لە ژیان نەترسین لە ژیان بە پێچەوانەی خەڵکی تر کە لەو توێژینەوە باس کراوە کە هەمیشە ترسیان هەیە ترسیان هەیە لەوەی کە سبەینێ مووچەیەک نێتە سەر داهاتەکەی ئێمە جاری وایە بە سێ مانگ مووچەیەکیش نایەتە سەر داهاتەکەمان و ڕاستە قەلەقیمان هەیە دڵڕاوکێمان هەیە بەڵام ترسی گەورەمان نییە بەشێکی ئەگەڕێتەوە هەرچەندە ئەوەش لایەنی نەرێنی خۆی هەیە کە تۆ ڕەزامەندبی بە هەموو شتێک خراپە بەڵام باس لە شێوەی ژیانەکەم ڕەزامەند بوون لە شێوەی ژیان و ئەم کەسە لەبەرەوەی ئاینێکی هەڵگرتووە کە ئەم ئاینە پێڵێ تۆ ترست لە ژیان نەبێ وای لێکە ئاستی ڕەزامەندبوونی لە ژیان زیاتر بێت. کەواتە بەو پێیەی کە بەڕێزتان باسیەکەن یەکێک لە فاکتەرەکان بوونی باوەڕێکی دینیە ئیتر هەر دینێک بێ بەڵام موهیم ئەوەیە تۆ بیروباوەڕێکت هەبێ کە مانایەک ببەخشێ بە ژیانت. بیروباوەڕەکە لە چیایە؟ بۆچی ئاستی ڕێژەی مسوڵمانەکان و کریستیانەکان لەوانی تر زیاتر بووە چونکە بیروباوەڕە بۆ خوایی کە ئەڵێ من باوەڕی وایە کە من لە دەستی کەسێکم ئەو باوەڕی وایە لە دەستی کەسێکم کە ئاگای لە منە ها هەمیشە مەسەن سەیرکە منداڵێک لە ڕەوزە کە بەجێڵی خەمت نییە وایە یتە دەرەوە هیچ خەمت نییە لە بەرێڵی لە دەستی کەسانێکایە نمونەی ئەمەش هەروایە کە کابرا وا دانێ و دەستی کەسێکایە گرفتی ڕاستە ئەبێ بەڵام ان مع العسر یسرا ها ئەم جۆرە ئایەتانە لە خەڵکا بەدی ئەکەین لە دوای ناخۆشی خۆشیەت بۆیە ڕەزامەند ئەبێ لەسەر ئەو شێوە ژیانە. یەکێک لەو توێژینەوانەی کە ئەنجام دراوە باس لەوە کە هەتا ڕێژەی تێکەڵاوبوونی کۆمەڵایەتی زۆر بێت ئاستی ڕەزامەندبوونی تاک زۆرتر ئەبێت. بەڵام ئەبینین لە کۆمەڵگای خۆمانە گلەیی و گازەندە و ناڕازی بوونەکان زۆر زۆرە لە کاتێکیشا ئێمە ئەم هەموو تێکەڵاوبوونی کۆمەڵایەتیەمان هەیە ئایا گرفتەکە لە شێوازی تێکەڵاوبوونەکەیە یان هۆکاری ترمان هەیە؟ لە ساڵی 2015 دا چاپمان لە توێژینەوەیەکی زانکۆیی دەرکەوتووە کە ئاستی ڕەزامەندی تاک لە ژیان پەیوەندی ڕاستەوخۆی هەیە بە کەمبوونەوەی ڕێژەی مردن، هەروەها کەمبوونی ئاستی ڕەزامەندی لە ژیان کاریگەری هەیە لەسەر ئاستی تەندروستی تاک. جا ئەمە شتەکە دوو بەشە با بەشێکیان ئیسفادە لێ بکەین بۆ ئەو قسەی کە پێشوو کردمان بەشێک کە وتت توێژینەوەکان ئەڵێن هەتا پەیوەندی کۆمەڵایەتی زۆرتر بێ ئاستی ڕەزامەندی لە ژیان زیاترە هەر ئەمەشەوە ئاکا کۆمەڵگە مسلمانەکان لەبەرەوەی تێکەڵاوبوونیان لەگەڵ خەڵکیان حاڵەتی کۆمەڵایەتی پتەوترمان هەیە لە چاوە بۆیە ڕەزامەندی ها جەخت لەوە چیەکاتەوە بۆیە ڕەزامەندی لە ژیان زیاترە بەڵام. بەشی دووەمی پرسیارەکە کە ئەوەیە کە ئەی باشە ئەگەر ئێمە کۆمەڵگەیەکی مسوڵمانین و تێکەڵایمان زۆرە بۆچی گلوگازم هەیە؟ باشە ڕەزامەندی لە ژیان بەشێکی ئەو ئەو ناڕەزایەمەندی کە ئێمە هەمانە بیشارینەوە نەیشارینەوە و بەعنی بە ڕاشکاوی بیڵێین پەیوەندی بەو حاڵەتە سیاسیەوە هەیە کە ئێمە تیا ئەگوزەرێنین نەک بەو حاڵەتە کۆمەڵایەتی ژیانە کۆمەڵایەتی کە ئێمە هەمانە یعنی کاتێک کە باس لە ناعەدالەتی کۆمەڵایەتیەکەین ئێمە لە لە کوردستانا گرفتەکە لە ناعەدالەتی سیاسیەکەوە دروست بووە بۆیە گرفتمان لە ناڕەزامەندی ژیان هەیە. یعنی سێ چۆن ئەمە ببورە لێرە قەتع دەکەم ئێستا مەسەلەن ئەچیت لە ناو خەڵکا کە دائەنیشی ئەچیت بۆ میوانی یان لە شوێنی ئیشکردنە هەمووی ئەڵێ ئەمە کەی ژیانە لەم بە تایبەتی ئێستا کە زۆربەی ئەڵێ بڕۆی لەم وڵاتە نەمێنی یان ئیشەکەم بگۆڕم ینی ئەمانە ئەمەش ئەتوانی هەر ڕەبتی بکەینەوە بە بارودۆخە سیاسیەکەوە. چەمکی ناڕازی بوون لە ژیان لە هەموو وڵاتێکا هەیە تەنانەت ئەوانەشی کە سەقامگیریان هەیە. جا باسی ویستم باسی سەقامگیری بکەم. بەشێک لە ناڕازی بوونی ئێمە لە ژیان ترسە، ترسە لەو ناسەقامگیریەی کە هەیە، لەو ناسەقامگیریە دامەزراوەییەی کە هەیە. هەموو ڕۆژێک ترسی ئەوەمان هەیە دامەزراوەیەکی حکوومی نەمێنێ، هەموو ڕۆژێ ترسی ئەوەمان هەیە ئەم دامەزراوەیە معاشی ئەم مانگە نەدا، هەموو ڕۆژێ ترسی ئەوەمان هەیە ڕۆژێک من بچم بۆ نەخۆشخانەیەک و نەخۆشخانەکە داخرابێ، هەموو ئەو ترسانەمان هەیە. لەبەرئەوە. یان ئیشەکەم لەدەست بەم. ئیشەکەم لەدەست بەم. هیچ کەسێک گرەنتی ئەوە ناکا ئیشی ئەم ئیشەی کە هەیەتی بمێنێتەوە، هیچ کەسێک، بە ئەهلیش و بە حکومیشەوە. کەواتە ناڕەزایەتییەکەی کە لە کوردستانا هەیە پەیوەندی بە ناسەقامگیرە سیاسیەکەوە هەیە نەوەکو خەلەل لە تێکەڵاوبوونە کۆمەڵایەتیەکە. بەڵێ. جا ئەگەر ئێمە زۆر بە ئاستێکی من حەز ناکەم زۆر بچمە ناو باسی سیاسیەوە حەز ناکەم زۆر بڕۆین بەس ئەگەر زۆر بە ئاستێکی زۆر بەرزتر بڕۆین هەر وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست ناسەقامگیریی خراپیان تێیە بە تایبەتی عێراق کە ئێمە تیایا ژین و هەر ڕۆژە و یعنی لە گرفتێکی گەورە گەورە و گەورەتر ئاژین. بەڵێ. زۆر کەس جێهێشتنی شوێن، پچڕانی پەیوەندی، بۆ نموونە گۆڕینی شوێنی ئیش ئەمانە ئەنجام ئەیا ئەڵێ بەشکم هەست بە ڕازی بوون بکە مەسەن لە زەواجەکەی ناڕازیە ئەڵێ بە جیا بمەوە مەسەلەن ئەبینی زەواجێکی تر ئەکا عەینەن ناڕازی بوونی هەیە یان جیاش ئەبێتەوە عەینەن ناڕازی بوونی هەیە ئیشەکەی ئەگۆڕێ هەر ناڕازیە ئەمەیان چ لێکدانەوەیەکی هەڵەگرێ؟ لێکدانەوەی ئەمە بۆ گەڕێتەوە ئینسان هەر مرۆڤ خۆی مرۆڤێکی ئینسان با بڵێن تەمۆحە تەمۆح یعنی تمۆح لە ئینسانە هەیە کە ئەوە حاڵەتی ئیجابی زۆر زۆرە چونکە ئەگەر تمۆح نەبێ با باسی شتێک بکەم ئەگەر ئێمە ناڕازی بوونمان تیا نەبێ کۆمەڵگا پێش ناکەوێ وانە هەر بەهۆی ناڕازی بوونەوە ئیختراعاتی گەورە گەورە کراوە. لەبەرئەوە کاتێک کە تۆ نەخۆشخانەیەکت هەیە چی نەخۆشخانەیەکی گەورەتر ئەەکەیتەوە ئەمەوەی ناڕازی بووی ناڕازی بووی لەوەی تر ئەمە بەشێک لە ئەرێنی تایە بۆ ئینسان خۆی. کاتێک کە ناڕازی لەوەی کە تۆ تەنها بە خوێندنی بەکالۆریۆس ڕازی بی ئەوە بۆ خۆت باشە ئەچی خوێندنی هەوڵی زیاتر ئەی بەڵام ڕێگای ئەم هەوڵدانە چۆنە، بەدەستهێنانی ئەو ڕەزامەندییە چۆنە، ئەوە قسەیەکی ترە، وانییە؟ بە چ ڕێگایەک ئەو ڕەزامەندییەی خۆت کە حەزی لێیەتی زیاتر بێ، بە چ ڕێگایەک بەدەستهێنی، ئەوە قسەیەکی تری لێ ئەکرێ کە فشارە بۆ دروست ئەبێ و ڕەنگە بە شێوەی نامەشرووعیش بتەوێ بگەیتە ئەو حاڵەتی ڕەزامەندبوونەی خۆت. لەبەرئەوە وەکو وتم بەشێک لە ناڕازیبوون سوودی هەیە بۆ کۆمەڵگا بە گشتی و بۆ تاکیش بە تایبەتی. کەواتە گۆڕانکارییەکان مەرج نییە بتگەیەنێ بە ڕەزامەندی. نەخێر، چونکە ڕەنگە هەندێ جار هەندێ گۆڕانکاری سەر لە شتی خراپەوە ڕووبا، چونکە هەندێ خەڵک ئیستا ئەڵێن ئێمە شەڵا گۆڕانکاریمان لە حکوومەتا نەکردایە وا نییە؟ ئەوەتا ئێمە تووشی خراپتر بووین. وە بەشێکی خەڵکیش کە ئێستا هەند ڕازییە و لەو لە وەزع و مەسەن بۆ نموونە هەندێک کەس گلەیەکن لەوەی کە خەڵک بۆ ڕازییە لەم وەزعە. بۆ قبووڵی ئەکا. خەڵک گرفتی ئەوەی هەیە ئەڵێ لەوانەیە خراپتر بێتە پێشەوە، ئەها ئەم ترسەش هەیە. لەبەرئەوە ناڕازی بوون حاڵەتی ئیجابی هەیە و حاڵەتی سلبی هەیە. دەست خۆش زۆر سوپاس بۆ زانیاریەکانت ئەرکت کێشا بینەرمان بن بەردەوام بین. ئەگەرچی بۆ خۆی ڕەزامەند بوون لە ژیان بۆ هەر کەسێک مانایەکی هەیە، واتا بڵێن شتێکی تاکەکەسییە، لەوانەیە بۆ هەندێک کەس مانایەکی هەبێت هەبوون و موڵک و ماڵێکی زۆر ڕەزامەند بوون بێ لە ژیان، یاخود هەبوونی خێزانێکی ئاسوودە ڕەزامەند بوون بێ لە ژیان، یاخود تەواوی ئەو پێداویستیانەی کە ئامانجەکانی بۆ بەدەستەهێنێ ڕەزامەند بوون بێ لە ژیان. و هەموو ئەم ڕەزامەند بوونانە تێکەڵاوە بە هەست و سۆزەکانی مرۆڤ کە هەیە. ژیان بۆ خۆی کۆمەڵێک هەوراز و نشێوە. ئەکرێ ئەم کەسانەی کە لە تەمەنێکی باڵغ بوون و تەمەنێکی پێگەیشتووا بن بە زۆر هەوراز و نشێوا تێپەڕیبێتن و زۆر ئەزموونی ژیانیان کردبێت لە بوونی، نەبوونی، لە نەداری، لە نادادی کۆمەڵایەتی، هەموو ئەمانە بینیوە، بۆیە ئەزموونیان کردووە. بۆیە ئەکرێ کەسێکی گەنج یاخود هەرزەکار کە پێگات بۆ تەمەنێکی پێگەیشتوو نەتوانێت ئەو ئەزموونەی کردبێت یاخود پێیدا تێپەڕیبێت. ئەکرێت لە ئەو کەسانەی کە مەسەلەن خوێندنەوەیان هەبێت بۆ کتێب بێت یا بۆ خۆت ئەزموونی کەسانی پێش خۆی ڕەزامەند بوونیان زیاتر بێت کە ئەمەش یەکێکە هۆکاری ڕەزامەند بوون لە ژیان مەسەلەن خوێندنەوە و ئیتڵاعاتی ئەو شتانەی کە هەیە کە خەڵکی ئەزموونیان کردووە. بەڵام ئەکرێت کەسێکی گەنج بە بۆنەی ئەوەی کە هێشتا هەوراز و نشێوی نەبینیبێت، ناخۆشی و خۆشیەکانی ژیانی نەبینیبێت، بەربەستەکان و ڕێگە ئاسانەکانی نەبینیبێت بۆیە ڕەزامەند نەبێت لە زۆر شت. بۆیە ئەکرێت مەسەلەن هەندێک کەس ئێستا لە ژیانی خۆمانا لەوانەیە بارگاوی بکرێت ئەم هەستەی گەنجی ئێستا بە بە کۆمەڵێک لایەنی ئایدۆلۆژی کە ڕەزامەند نەبێت لە ژیانی خۆی کە کۆمەڵێ شت هەبێت لەوانەیە بارز کرابێت کە لای گەنجەکە ژیانی لەبەرچاو بکرێت. ئێستا ئەگەر ئێمە سەیر کەین گەنجانی ئێستا کۆچەکەن. و ئەمە کۆمەڵێک شتە بارز کراوە لەوانەیە پارەیەکی زۆری سەرف کردبێت لەوانەیە لە وڵاتی خۆمانە سەرفی کردە ئامانجێکی لە ژیانە بۆ دروست کردە بزنزێکی بچووکی دروست کردە یاخود ڕاستە لێرە لەوانەیە خەڵکێک وەها بیرکاتەوە کە داهاتوویەک نییە لەوانەیە هەمووشمان بە خۆشمانەوە پێم ترسمان لە داهاتوو هەبێت بەڵام ئەم ترسە لەوانەیە لە خۆشترین وڵات و خۆشبەخترین وڵاتی جیهانە ئەم ترسە هەر هەبێت لەوەی کە ئێستا کۆرۆنا ڤایرۆس هەیە نوعەتیش تر دروست بۆ ئێستا کە خەڵکی زۆر زۆر ترسی لێ نیشتووە لەوەی کە ئایا خۆشبەختی ژیان بەرەو کوێ ئەڕوات ئایا بزنزەکان بزنزمانەکان ترسیان لەوە نیشتووە بزنزەکانیان بەرەو کوێ ئەڕوا بۆیە هەمیشە ژیان لە گۆڕانکاریە و مرۆڤیش خاوەنی سیفاتێکە کە هەمیشە توانای گونجانی هەیە و ئەم گونجانە ئێمە هەمیشە کائینێکین کە لەوانەیە لە زۆر بوونەوەری جیهانە جیاواز بین لەوەی کە ئەتوانین زووتر خۆمان بگونجێنین و باشتر خۆمان بگونجێنین، ئەتوانین کەش و هەواکان بتوانین لەگەڵیا بگونجێین، بارە قورسەکان لەگەڵیا بگونجێین. نموونەش بۆ ئەوەیە مەسەلەن ئەو وڵاتانەی کە جەنگی تیایە، ئەو وڵاتانەی خەڵکێک ئێستا لە لە ناوەڕاستی جەنگایە، بەڵام لەوانەیە ڕاپرسیە بکرێت لەو شوێنانە خەڵکێک هەبێت لەوان ئەگەر هەیە تاک و تەراش بێت، بەڵام ڕازیبوونی لە ژیانا هەبێت و بتوانێت ژیان کات سەرەڕای ئەو هەموو قورسیی کە هەشە. ناڕازیبوونی تاک لە ژیان زۆر جار یارمەتیدەرە بۆی کەسەکە بەردەوام بێت لە هەوڵدان بگات بەو خودە نموونەییەی کە دایناوە و هەنێک جاریش ئەو هەنگاوانەی کە بەرەو خودی نموونەیی ئەینێت کۆمەڵێک ئاستەنگ و فشاری ڕووبەڕوو ئەبێتەوە بەڵام هەندێک جار ئەو ناڕازیبوونەی کە تاک لە ژیانیا ئەیبێت هیچ پەیوەندی بەوەوە نییە کە خۆی چی ئەوێ لە ژیانیا بەڵکو بەرکەوتە ئەبێت بە تێڕوانینی کەسانی دەوروبەر بۆ نمونە خەڵکانی دەوروبەر کاتێ پێی ئەڵێن کە تۆ ژیانت نابێ بەم جۆرە بێت ئەبێت هەوڵێکی زیاتر بەیت ئەمەیە لە ئێستەیا کە فشارێکی زۆر بۆ تاک دروست ئەکات بەو هیوایەین کە هەمووان هەوڵ بەین بۆ بەرزکردنەوەی ئاستی ڕەزامەندبوونمان لە ژیان. بە هیوای دەرووندروستی بۆ هەموو لایەک کاتێکی خۆش.